بەڕاستی لە سنووری ڕاپەڕین کۆمەڵێکی زۆر لە حوادیسی سیارە هەبوو بە تایبەتی لەم دوایەنەدا بە هۆکاری جیاواز کێشە لە هۆکارەکان هۆکاری ڕێگاوبان و تیشلێ خوڕینە و پابەر نەبوونی شۆفێرانە بە ڕێنمایەکانی هاتوچۆوە. ژماری ئەو ڕووداوانی کە ڕوویداوە لەم فەتریا زیادی کردووە. ئێمە هەوڵمانداوەکو بەربرەتی گشتی تەندروستی ڕاپەڕین بۆ زیاتر چارەسەرکردنی ئەم کێشەیە ئێمە بین چەند بنکەیەکی فریاکەوتنی خێرا دروست بکەین. بنکەیەکیان بەناوی بنکەی 122 حاجیاوە هی 122 چوار قورنا سەنتەری 122 لە ناو شاری ڕانێدا و سەنتەری 122 لە سەنگەسەر و لە قەڵازی و هەمان شێوەش دانەیەکیش لە بنگرد. ئەمە مەبەستمان لە دروستکردنی ئەم بنکانە لە حاڵەتێکی نەخوازراو لە کاتی ڕووداوەکانی هاتوچۆدا بۆ ئەوی بتوانرێت بە زووترین کات ئەم شۆفێرەکان ئەمبولانس و کارمەندانی تەندروستی بتوانن بگەنە شوێنی ڕووداوەکە و ئەو کەسانی کە بریندار بوون بە کەمترین زیان بگەندرێنە نەخۆشخانەکان.